سلام علیکم هاوڕێیانی خۆشەویستم، زۆر بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێ لە زنجیرە یاری Hot Wheels Unleashed. یەکێ لەو یاریانەی کە ئەو ساڵ زۆر زۆر خۆشحاڵ بووم بتوانم تاقی کەمەوە لە بۆ ئێوەی خۆشەویست. یەکێکە لە یاری هەرە خۆشەکانی ئەو ساڵ و ئەو کەسانێک کە یادگاریان هەیە لەگەڵ یاریەکانی Hot Wheels یاخود ئەو ئۆتۆمبیلە بچووکانەی بە منداڵی دەمانکرد یاریمان پێ دەکرد. گەرازێکی گەورەت لە ماڵێ هەر هەبووە، گەراجی گەورە ناڵێم، ئەو گەرازێکی بچوک دەڵێم، بەڵام لە بۆ تو هەموو دنیایەک بووە. ئەو جۆرە یاریە لەو شێوازانەیە. هیوادارم زنجیرەکەتان تا ئێستا بەدڵ ببیم. ئەوە دووەم ڤیدیۆیە لەو زنجیرەی بڵاوی دەکەمەوە. تکا دەکەم دگمەی like، subscribe لەبیر نەکەن. چەند map ێکی جیاواز تاقی دەکەینەوە، چەند ئۆتۆمبیلێکی بزانی دەتوانین وەربگرین وەرنەگرین، دەتوانین کاری چی بکەین چی نەکەین، لەگەڵم بن. سەرەتا پێشەوەی بچینە ناو هەر ئۆتۆمبیلێکی نوێ با تەمشایەکی ئۆتۆمبیلەکانمان بکەین. ئەو ئۆتۆمبیلە Mustang ەم تازە وەرگرتیەوە، بزانم ئەوەیان نوێیە. Mustang مان هەیە، پێشتری ئۆتۆمبیلەشمان هەبوو، ئەو Roger Dodge. ئەوەش ڤیدیۆکمان لەسەری کرد لە ڤیدیۆ ڕابرد، زۆر باسی ئۆتۆمبیلەمان کرد، بەڵام ئێستا ئەو Mustang ەمان هەیە، دەتوانین upgrade بکەین. 500 ئەومان پێویستە. Okay، so بابین blind box. Blind box شمان هەیە، box ەکمان هەیە، بتوانین یەک دانم هەیە، بزانام سیارەکمان لە بۆ دەدەچی. Wow، Camaro شمان لە بۆ دەرسوو. ئێستا سیارەش تاقی دەکەینەوە. شۆفرێتە چشمان هەیە. Okay، ئەو مەرحەلەمان هەیە لەگەڵ مەرحەلە چکە ژێرە کرایتەوە. بخۆم لە پشتی کامێرە، یعنی بەبێ ئەوەی ڤیدیۆ دەست دروست کەم هەندێک شتم ئەنجامدایە، بەڵام دەمەوێت بزانم ئەو مەرحەلەیان چیە. Mustang ەکەتانە بۆ تاقی دەکەمەوە. نازانم بۆ Mustang ەی ڤیدیۆم کرد یاخود نە، لە بیرم نەمایە بزەبت لە ڤیدیۆ ڕای چەند سای ئۆتۆمبیلمان تاقی کردەوە، بەڵام ئەوەیان زۆر زۆر خۆشە. یەڵا، ئامادەنە؟ Mustang مانەیە زۆر جوان دروست کرا سیار، ینی بەوەی دەچی کە لەعبی منداڵانە، بەڵام زۆر ئۆ تانک ئەزمێ و تانکەش تاقیکەمەوە. یاڵا زانی track ەکە چۆنە سەرەتا. Wow، بیرم نایە ئەو Mustang ەم تاقی کردەوە، بە زۆر سەریعە، زۆر سەریعە، زۆر زۆر سەریعە، کۆنترۆل ناکرێەوە. نا، غەڵەتم کرد، غەڵەتم کراوڕێ، نەدەبایە ئەوەی دابگرم لەو شوێنەی فقاتی نابی داگری، بەڵام ئێستا لەو شوێنانە کە بەرز دەبینەوە سایەقەش چەند خراپ خۆی ئەوڕۆ. لێرە پێویستمان فقاسی هەیە. وەرەوە خوارێ. Drift ی زۆر خۆشە، لەبەر drift ی پێویست ناکە هیچ بکەیت، تەنیا سوکانە بەو شێوازە. بەلای چەپدا با بڕۆین. Drift ەکی زۆر جوانمان کرد. ئەو سیارە لە بۆ drift ی بە بڕای من زۆر ڕاقیە لە یەکەمین. بەڵێ، ئەو سیارە لە بۆ drift ی زۆر زۆر خۆشە، جوانە. Okay، ئەو یاریە ئەز ئەوە شتی هاوڕێیان photo mode یشی تێدایە، دەتوانی وێنەی زۆر جوان بگری. Wow، لێرە نابی غەڵەت کەم. غەڵەتم کردەوە، غەڵەتم کردەوە. وەرە لە سەری منە لاکۆ. شانە کارەباییەکە زۆر غەڵەتم کرد دیسان. ئەوە دوو جارە لێرە غەڵەت دەکەم. سایەقە چ خراپ پێ نەمێژی. Mustang ە چ ڕاکێ بەڕاستی. نازانم، من لە ژیانی خۆم، ئەنجامی ڕاست خۆم، زۆر کەیفم بە سیارەی Mustang ی نایە. مۆدیلە کۆنەکانی بە بڕای من زۆر جوان، بەڵام مۆدیلە نوێیەکانی جارێک ویستیشم یعنی بیکڕم، بەڵام شتێکی منداڵانە دەدا لەوەی شتێکی گەنجانە. ئێستا Dodge بە بڕای من ئەو کەسانێک کە حەزیان لە سیارەی muscle car و خێرەیە، پێم وایە Dodge Charger، نەک Challenger، نەک Charger، Charger م هەبوو، تازە تۆزێک عایلی family یە، بەڵام Dodge Challenger م نەبووە، بەڵام پێم وایە سیارەیەکی زۆر گەنجانەیە و وەروە تعبیرە لە هێز و power. بەڵام Mustang جوانە، بەس مۆدیلە کۆنەکانی پێ جوانتر لە نوێیەکان. مۆدیلە نوێیەکانی. نازانم تۆزەک بە کەمارۆی دەچی کە کەمارۆ سیارەکی جوانە بەس بڕای زۆر خەڵە بەڵام بڕای من زۆر جوان نییە تۆزەک شکلێکی منداڵانەی هەیە. تخوا ژیر ئەو سایەقی نیە دەیکەم باوەڕکەن ئەو سایەقی نیە من دەیکەم ئەوەی سایەقی نیە. ئەو سیارە مۆدە سەریعە ئەوان کەم بەیبایان کردیە. هەرچەندە سیارە سەریعتر هەیە لەو یاریە لەو مەستەنگەی. Okay lap سێمانە. بەتانی ئەوەی جوان بکەین لێکوانە ناتوانین وەلی سیاقێکی خراپینەوە ساعت گارگار بەس باسی ئەوەتان لەبۆ دەکەم سیارەی خێرا و muscle car و کەچی نازان لەناو video game ش سیارەی مەزبوتی باشە. هاوڕێیان ئەو کەسانەی ئەو یارییان نەکردیە حەزشیان لێیە دەڵێ کیت بن پێویست ناکە review شتی لە بۆ بکەم ئەو یاریە بکڕن بە دیسک بیکڕن باشترە. بەوەڵا ویشتان بیکڕی بێگومان بەڵام بە دیسک باشتر لە بەرەوەی دەتوانانی دوای لەوە خۆت یاریەکە بگۆڕی و بکەی یاری شتیکە بەڵام تاقیکەنەوە یاریی زۆر زۆر خۆشە باوەڕکەن. Okay so شێز گیرماوە گرت لەگەڵ دوو track ی نوێ لە بۆ drift ی Drift Academy. لێرە شتێکی نوێمان لە بۆ کرایتەوە بەڵام سەرەتا بە دەمێت تەمشایەکی ئۆتۆمبیلە نوێ بکەم کۆرمان گرتیە ئەوە چیە؟ ئەوتوانین بیکڕی ئەو ئۆتۆمبیلانە و بە کڕینە بەڵام ئۆتۆمبیلێکی نوێمان وەرگرتیە ئەو کەماڕۆیە پێستان بە ئەوەیە بڵای دەمێت کەماڕۆیەکەی تاقیکەمەوە. Okay بەو کەماڕۆیەش لێ بخڕیم زین لێ خوڕنی ئەو کەماڕۆی چۆنە؟ Speed ی کەمە بەڵام braking power ی زۆر زۆر باشە واتە stop stop کردن acceleration یش هەستانیشی زۆر زۆر باشە. Handling هەستن acceleration ناکە ئەستان بەتاو بەکاشتی کرد بەڵام handling یشی مام ناوەندە boost یشی سێ چارێکە بەڵام تاقی دەکەینەوە بزانین کووە. Open Day College Campus ئۆ لە ناو دەی دەینەسوڕی دەست پێ دەکەی ناو ڕێیان خۆش دیارە. Wow ئەو track ەم نەکردیە تا ئێستا نازم track ەکەوە. Okay سوڕانەوەی زۆر تێدایە بەس ئامادەی نەما. چەند جوان دروست کرایە خوایە زۆر جوان دروست کرایە یاریە. بڕۆ. ئەوەی زۆر خراپە و کەماڕۆیە بەقاسی باش نییە. Wow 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 هاوڕێیان بەس سوڕانەوەی زۆر جوانە سوڕانەوەی زۆر زۆر جوانە. Okay ئەوش مەستەنگ کە تازە یاریمان پێکرد ینی handling ی زۆر باشە سوکانی زۆر باشە بەس سێ speed ی کەمە بەڵام دەتوانین بەرزی کەینەوە ئەگەر یاری زیاتر ببەمەوە دەتوانم سوعاتی لە بۆ زیاد بکەم. زانا handling م باشترە لێکوانم چکە handling ی زۆر خۆشە مەستەنگەکە نازانم handling م زۆر پێ بەدڵ نەبوو جا من سیاقەکی خراپم نازانم بەڵام handling ی زۆر باشە ها drift چم باشترە. بەس boost ی ئەوەی خۆشە بەس لەگەڵ پەنجەدە پەنجە هەڵگری دەمینێتەوە ئەوەش باشە لۆ هەندێک حاڵەتێک بەس ئەو map ە زۆر جوانە سەیری لەوە سەقفی ژوورەکەی لە پێوانە مداعبەی منداڵانە بە حساب دروست کرایتەوە. لەسەر ئەو کارەبایەی drift ناکرێ بە ئاسانی زۆر بە جوانی کۆنترۆڵی خۆت وەرگری. ئەها زۆر بە زەحمەت سوکان سوکان لێرە قورس دەبی لە کاتی کارەباییەکەی تایەکان دەگری نازان چیە مەسەلە. Okay سوکانی زۆر زۆر بەدڵە ئۆتۆمبێلە speed ی کەمە خێرایی کەمە چکە زۆر بە زەحمەت هەڵدەستی بەزۆ بزانم map ەکی دوور درێژە لەوانە یەک lap بیەوە پێدەچی یەک lap بی. ئەوەشم بەدڵە. ئۆ هاوڕێیان ئامادەنە؟ ئەمن ئامادەم ئەنگۆ ئامادەنە؟ پێلێنێ جوانە ئەو یارانە بەو شتانە پێ خۆشە track ەکانی زۆر جوانن زۆر وەڵا یەکێکە لە یاری نایابەکانی ئەو ساڵ باوەڕکە زۆر متعەی هەیە ئەگەر تاکردی تکا دەکەم تاقیکەنەوە لەبەرەوەی متعەی زۆر زۆرە ئۆتۆمبیلەکەم زۆر بەدڵە بە speed ی کەمە boost ەکەشیم بەدڵە boost ەکە لە دەستی خۆتە یعنی ئەوە نییە دایگری و نێتەوە یعنی نەگیرێتەوە تەواو هەتا boost ەکەی خڵات نەخێر لەگە پەنجەتە X ی بەردەی boost ی ڕادەوەستیەوە تفەقاسی ڕادەوەستی. Okay map ەچکەشمان لەوە کرایەوە 30 coin مان هەیە 30 coin مان وەرگرت لەگەڵ توانین دەستکاری basement یش بکەین ئەوە چییە؟ Sunset Drive. ئەوە map ەچی نوێمان لۆ کراوە هاوڕێن ئازام Mustang ەکەی بەم هەرچەند تەمشا کرد acceleration و ئەوەیان وەکو یەکە تەنیا speed یان فەرقە بەزە من ئەوم پێخۆشتر بوو لە Mustang ەکەی وایە بەس ئەو سیارەوە تا ئێستا لێ نەخڕێ هەرچەند acceleration ی زۆر خراپە بەس با بەو سیارەی بڕین سیارش کلاسیکە لە GTA ئەوەی زۆر بەناوبانگە ئۆتۆمبیلە لە GTA San Andreas ی سیارەی ئەوەکەی ئەوی کڵاوی دایمە لەسەر لەگە عینەچی ناوی چ بوو ماڵی تریش ماڵی CJ ناوەکەی نەبیر نییە دایمەن ماریوانە دەکێشا حەشی دەکێشی وەو چەند خاوە ئەو سیارە زۆر خاوە بەس زۆر نەرمە نەرم باوەڕ ناکەم بەو سیارەی هاوڕێیان یاریەکەی ببەمەوە زۆر خاوە زۆر سیارە جوانانە تەنیشتم. واو مەنزەرە جوانەی مەنزەرەکەی زۆر جوان بوو بەجدی مەنزەرەکەی جوانە لە دەرەوە ئاسمانی پیشان دەدا دەبێ بینایەکە تەواو نەکرایەوە map ە نەم کرد یارم نەکرد یان نازانم بیت نەبیت نمایە یەک دوو هەفتە ئێستا یاری نەبێ ئەو سیارە زۆر خاوە بەگە سیارە سەری ئەم نابە ئەو چی لۆ خاو لۆ ڕادەوەستی ئەو ئۆتۆمبیلە ڕادەوەستی هاوڕێیان لە خۆ لەسەر جوودەی ڕادەوەستی نازم ئیش تایەکانی چی پلەی دێمم گا دێمەت کەمان ئای پلەی دێمم بەس map ەکی جوانە بەڕاستی Okay هاتینە هەفتەم شەشەم یەکەم زۆر لە پێشە ناسوڕێتەوەش. ها ئێرە زۆر جوانە ها ئەڵا ئەسەنە ئەو وێنەیە دانرایە ئەن ژوورەکە بەڵام دەڵێ بەڕاستی دەچی ئەوەندە چکە ئەمە ئۆتۆمبیلەکان قەبارەیان زۆر زۆر گچکەیە track ەکان گچکەیە هەمشا بەسەر ئێستاوە پەردە چیمەنتۆ چەند گەورەیە ئەوانە کەکوچانە چەند گەورەنە بە چاو قەبارەی ما پلەی دووەم ئەوە یەکەمە دەبی لە لە پێش بکەینەوە هیچ علاجی نییە نابێت دووەم بم شتی وا نییە هاوڕێیان دەیبینەوە final lap لە یەکەمین هاوڕێیان با هەڵە نەکەین تکایە بەس ئۆتۆمبیلەکەم ناڕوا زۆر خاوە پارەشمان نییە update کەین upgrade ی کەین یانی نا غەڵەتمان کرد تا لێ بردنە بە ئۆتۆمبیلە خاوەی نا غەڵەت مەکە ژیر وەڵای سوکانیشم زۆر بەدڵ نییە بەس زۆر خاوە بەس چیە ئۆتۆمبیلێک زۆر نەرمە Wow لێرە تێر نابم زۆر جوانە زۆر ئەو boost ەکەت فوت لەکە ئەو شوێنە ئەو boost ەکی بەردەوام پێ دەدا ئەوەش چیمەنتۆ و کەرکوچەکانمان drift ەکی دەرەجەیەک بوو ئەجا گە drift ی باش بکەی ئەوەشت دەداتێ boost یشت دەداتێ ئەوەش drift ێکی باش بوو. ئەو drift ەشم زۆر باشە بە فەقاسەوە بردمانەوە ئەو ئۆتۆمبیلەشم بەدڵە وەڵایی ئۆتۆمبیلێکی جوانە بەڵام تۆزەک تۆزەک ئەوەیە سەریع نییە خاوە زۆر بەس ئۆتۆمبیلێکی جوانە. بەدڵمە ینی بایان دێ بەدڵمە. ماپەچی نوێمان لە بۆ کراوە بزانم. Wow, what is this? Okay. When complete requirement one 100 دەداتێ. ئەدی ئەوە چییە؟ Boss race. Boss race مانێ هاوڕێیان. What is boss race? بەس دەبێ ئۆتۆمبیلێکی باشی لەوە ببەم. ئۆتۆمبیلێکی زۆر باشی ئەو boss مان هەیە. وچی boss fight ە boss race ەوە زانین کاممان لە هەمووی دوشتی زیاترە. ئەو تیا ئۆتۆمبیلەکەی خۆمان ئۆتۆمبیل دەی بچنێرە. Wow هاوڕێیان ئەو track ە زۆر سەرسەخت دیارە. ئۆ پانکەشی لێیە. ئەو ئۆتۆمبیلم لە هەرەمیان باشترە سەریعی acceleration ی بەس تەمشاکەن کو دەفڕی ئێستا. ئامادەمە من ئەگەن گۆ ئامادە من با بڕێن. یەڵا بەرناش بکە. ئەو پانکەیە پڕ دەداتە ئەو لای. Wow هاوڕێیان سەیری ئەو بەرە بکەن سوڕانەوەی سێ سوڕانەوەی سێ تێدایە. دەبی کورد با بچین یەڵا ئەمێ ببینم. ئەوەش خاوت دەکاتەوە نابی خۆت لێ دەبێ هیچ نەوعەک. ئەوەش پاڕ پێوە دەنێتە ئەو لای ئەوی لێرە دەعم کەی. ئەوی دەزانم پەرتخوین دەکەم. ئەو تێ هاوڕێ نها ئێرە چەند جوانە. بەس غەڵەت هاتم. وای وەرە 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 پێشم دەکەویەوە. خاوەن دەکاتەوەی ناوەڕاست. ئەوە تێیە ها بەس بێرە داهاتین I think. ناوەڕاست ناوەڕاست مەودایان. جوانە. ئەو چ بوو؟ دەبای تەقلم لێداباوە. Okay. Wow! What the hell? What the hell? What the hell? ئەوە چ بوو؟ ها پێت دەکەوی بیاگەر لە خۆبی. Wow! بە جدی boss ە ئەو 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 track ە قورسە. من بە سادەکان لێ ڕایات بووم. پاش کەچی هاوڕێیان من لە پێنجەم. دەبی ئاگاداری ئەو ڕێژ بی. هاتینەوە یەکەم. Wow چەند جوانە. ئوو. برۆ چێ و یاریە برۆ چێ و یاریە. بە جدی خۆشە. الله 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 بە جدی خۆشە. Lap ی دووشمان تەواو کرد بەس ئەوە lap ەکانی زۆر درێژ ناڕێیان زانی. بە جدی خۆشە یاریەکی بە جدی ڕاقیە وەڵڵاهی عەفیە وەڵڵاهی شایانی دە لە دەیە شایانی دە لە دەیە بەڕاستی. غەڵەتم کرد. جوانە drift ەکی جوان بوو drift ەکی جوانم کرد بەجدی بەخۆم بەخۆم معجب بیمە. Okay ئەو لایە با بڕۆین. وەسوڕێوە. نا ئەوش خاومان دەکاتەوە. Okay دەتوانین بەلای دەست چەپدا بڕۆین. ئەوە چونکە پرتەقالەکە خاوت دەکاتەوە بەڵام ئەسپەکە سەریعت دەکات. پێ لێ نێوزە ئەڵڵا. ئەوە دەبی لە ئاسمانی تەقلەکە لێ دێ بەڵام من هێشتا فێر نەبوومە. باش بوو باش بوو جارش نەجاتمان بوو نەجاتمان بوو جارش هاوڕێ هەر باشە هەر باشە هەر باشە. سوڕێوە ئەو یاریە هەتا بێت و تراکەکانی خۆشتر دەبن. ها غەڵەت ژیر. بەس ئەوەندە لە پێشین مشکلەمان نییە تۆ ئۆتۆمبیلە وەکو وتم ئەوە لە هەموو ئەو ئۆتۆمبیلانی کە هەمە سریعترە زە نازانم لە پاش ئەو ئۆتۆمبیلی ئاڕا توشی ئۆتۆمبیلی باشتر دەبم یاخود نا ئینشاڵڵا لە بۆ ئەڵقەکانی داهاتوو ئۆتۆمبیلی باشترم بەدەست ئەی ئەی وەرە لای ئەی چە باسانی پێشم دەکەوێ ئەو ئۆتۆمبیلەشمان کووە گرت ئەو ئۆتۆمبیلە لەبەرئەوەی یاریەکەمان pre-order کرد پێشوەختە کڕیمان بە هەدیە ئۆتۆمبیلە سەریعی پێداین ئەگەرنا دەبایە چاوەڕێمان کردبا تا لەمان دەردەچیتن یان پارە کۆبکەینەوە. سەرم لە شێوە چم. فێرە ئەوەشی زۆر زۆر ئاسانە drift ی بەڵام من هێشتا تەرکیزم باش نییە خۆی کاتی drift کردن چۆنە دەست لەسەر ئەوەی هەڵدەگری پەنجەر لەسەر بەنزینی هەڵدەگری ئەبەز start دەکەی نابێت دەستە سەی زووتر لە بیوە بکەیت ئازە پێ دەدەنێەوە یعنی کە سوڕایەوە ئازە پێ دەدەنێەوە تای پشتەوە دەستی بە drift ی کرد پێ لەسەر بەنزین دانێ بە drift دەڕوا. با بڕوا. Okay بەڵێ دەبان تایم بەلایەکەی ترش دابڕێن بەڵام نازانم لۆ ئەو لایەم هەڵبژارد دەستم وا خواستی. Okay lap ی سێمانە کۆتای کۆتا lap ە. زۆر خاو بمەوە. Okay ناوەڕاست بەر لەو لای ناوەڕاست بڕۆین باشترەوە بێگە و لای ڕەنگی گۆڕا ناوەڕاست باشتر بوو. Okay بزانین زانە تەواوتانی ئەرێ وەڵڵا تانیمان هاوڕێیان فێر بووین حەرەکەی فێر بووم. ئەوەش فێر بووم زانا لەبەرەوەی ساری سێمانە فێر بووم. جاری سێمانە باشتر بووین تەمان باشتر دەبین. بەرەو کۆتایی دەڕۆین. ماپەکەی چەند جوان پیشاندە لە خوارێ کۆمەی فریدیە ئەوزم حرەکە ئەوەکانمان مایەوی لە سەیەک دەسوڕێەوە ئەوە تێیە ئامادەن هاوڕێیان ئامادەنە ئەم نامادەمە یاڵڵا با بڕێن تێکمدا. جوانە. بەجدی شازی یاریە بەجدی واللە یەکێکە لە نایابترین یاریەکانی ئەو ساڵ و شایانی کڕینە ئەگەر تا ئێستا نەتان کردیە پارەتان کۆ کردەوە ئەو یاریە بکڕن زۆر خۆشە زۆر بەجدی خۆشە ئەجە پێم وایە ئەو یاریە بە نەوعەکی دیکە زۆر زۆر خۆشتریش دەبی ئەویش ئەوەیە کە لەگەڵ برادەرێکی خۆت یاریەکە بکەیت تام چێژیشە زیاتریش دەبێت زانین چەندمان پارە دادێت چونکە یاریەکی boss مان بردەوە map ەکی boss مان بڕیانی نەک بردمانەوە. هەرچەندە بردمانەوەش پلەیەکەمان بەدەستینە لێرەشمان هینەیە 100 بە 100 بە 100. ئۆ blind box مان وەگر هاوڕێن بەس blind box ەکەی ناکەمەوە لە ڤیدیۆی داهاتوو دەیکەمەوە بزانین چی یاریەکە ئۆتۆمبیلەکە و لە یاریەکەش لە یاری دیکەش تاقی دەکەمەوە. ئەگەر حەز دەکەن لەو زنجیرەیە بەردەوام بین تکا دەکەم دگمەی like لە بیر مەکە بۆ ڤیدیۆیەکە follow ی page ژیر لە بیر مەکە لە فەیسبوک کە ڤیدیۆیەکان لەوێش بڵاو دەکەینەوە. لە یوتیوبیش بێگومان channel ی ژیر و ژیر یەکمان هەیە ژیر تایبەتە بە یاریکردن زیاتر ژیر دووش تایبەتە بە فیلم ئەوانە جار چەندە gameplay یاریش لێش بڵاو دەکەینەوە. تکا دەکەم دوگمە like و subscribe لە بیر نەکەن. وەکو وتم لە سناپچات توان follow م کە بەناوی ژی ژیۆنۆ، لە ئینستاگرام بە ژیر official، بە لە تیکتۆکیش بە ژیر official کە یەک تانەشتم باس کرد. سەرتان نایشنەوە زیاتر. هیوادارم تام و چێشتان لە یاریەکە وەگرت بی. زۆر سپاسان دەکەم کە بینەری ڤیدیۆ بن. تا ڤیدیۆیەکی دیکە، خواتان لەگەڵ. خۆتان لەگەڵ.